یەکگرتووی ئیسلامی کوردستان دوای تەواوکردنی کۆنفرانسە ناوچەییەکانی ئامادەکاریەکانی بۆ بەستنی کۆنگرەی حەوتەمی خۆی تەواو کردووە و بڕیاری شە سبەینێ ئەنجومەنی سەرکردایەتی یەکگرتوو کۆتا کۆبوونەوە ئەنجام بدات. لە کۆنگرەی حەوتەمی یەکگرتوودا 1127 کەس وەک ئەندام کۆنگرە بەشداری دەکەن کە لە 150یان لە سلێمانین و لە 130یان لە دهۆک و لە 120یان لە هەولێرن. خوازین ئینشاڵڵا ئەم کۆنگرە نەوعیەتێکی تر لە منافەسەی ئیجابیانە و کێبەرکێ و جۆرێک لە معنادان بە دیموکراسیەت کە خەڵک خیار لە بەردەستی هەیە توانێت بە ئازادانە دەنگ بداوە لە پەنای ئەمینداری گشتیا خەڵکی تریش خۆی پاڵەوێەوە بە شێوەیە کە بێوێنەیە لەناو ئەحزابە. ڕێژەی ژنانیش لە کۆنگرەکەدا بە لە 120 دیاری کراوە. تەنها یەک ژنیش کە بەیان نووریە مەرجی خۆپاڵاوتنی هەیە بۆ پۆستی ئەمیندار بەوپەیەی پۆستی کاندیدی ئەمینداری گشتی 2 خلی ئەندامی مەکتەبی سیاسی تەواو کردبێت بەڵام تا ئێستاش ئەو ژنە خۆی کاندید نەکردووە. عادەتەن لەناو هەر کۆنگرەیەکە بەشداری ڕەگەزی هەیە یەکگرتووی ئیسلامی کوردستان لەم کۆنگرەیە لە 120 پێکهاتی کۆنگرەی خوشکانن لەناو کۆنگرەیە ئەم لە 120 هەر لە مەکتەبی سیاسی و سەرکردایەتی و دەستەی باڵای بەدواداچوون و مەکاتیبەکان کە ئەمانە بە پێی پەیڕەوی ڕابردووی بڵێن ئەمە کە ئیشی لەسەر کرا پەیڕەوی ناوخۆی یەکگرتووی ئیسلامی کوردستان ئەم ڕێژەیە سابت بوون بۆ کۆنگرە. بە پێی پەیڕەو و پرۆگرامی ناوخۆی یەکگرتوو کۆنگرەی و حزبە 3 ئەرکی سەرەکی هەیە کە ئەوانش بریتین لە هەڵبژاردننی ئەمینداری گشتی و ئەندامانی سەرکردایەتی و پەسەندکردنی پەیڕە و پرۆگرام و دیاریکردنی سیاسەت و استراتیژی حزب. بڕیاریشە لە کۆنگرەی حەوتەمی و حزبە کە ڕۆژی شەممە دەست پێ دەکات بڕیار لەو گۆڕانکاریانە بدرێت. کارزان تارەق نارتی سلێمانی.